خۆشتەقۆتە زیینە مەژەردە ژنەت دونیێمەڕای گورتە مەژەردە نەرمارەش چینات تو جارغوام خوور تاڤم خوژۆن خۆرژمە بژەرە نەرما سەرنج لەک شرد ئەمە خەرام هەڵوەتدەر شتر فەرنجن و ئاژەخ یەقەدگەم تەیتارا بژەرن چەخبۆن گەریوڵ والزەک شابیا و کە قاژە وە دڵمەژەردە باسین کەنەن ژۆن کوای فخرد وەتەری و باژۆن وارژن ئەشوو سراغا و ماک و ئاخۆش ما نەفش مەژەردە تۆخوە راژۆن ڕاژن سەمەیدن ژەخ گچیک و خشوا دماڕۆخکەن لەگ نامشتن سەمەیۆ کەی دەرماشتڵ دەخی ماشدا و زناش مە نەفش مەژەردە مێ پەت سارد دەوەیۆ مەڵەتتەر واز دەوەی شارۆن ئەش